بەناوی خوای بەخشندە و میهرەبان، ژینگەی هەرێمی کوردستان لە چ دۆخێکدایە؟ لە سەروبەندی زۆربوونی قەیرانەکاندا لە هەرێمی کوردستان، ئایا کەس بیری گرفتەکانی ژینگەی ماوە؟ ئایا ژینگەی سروشتیش وەکو ژینگەی سیاسیمان پیس بووە؟ ژینگەی هەرێم تا چەند گرنگە بەلای دەسەڵاتدارانەوە؟ کوردستان لە بەردەم کەرەسە هاوردەکانە ژینگەکەی لە چ دۆخێکدایە؟ بەڕێزان بەرنامەی پرس تایبەت دەکەین بە بابەتی ژینگەوە لە هەرێمی کوردستان بە بەشداری لە بەڕێزان وەزیر و نوێنەرانی خەڵک و پسپۆڕان و چالاکوانی بواری ژینگە بە هیوای ئەوەین کە گفتوگۆیەکی باش بکەین و دەرەنجامێک بدەین بەدەستەوە سپاسان دەکەین سپاس بۆ بەڕێزتان بۆ ئامادەبوونی هەریەک لە بەڕێزان سپاسان دەکەین دووبارە مامۆستا عەبدولڕەحمان بێمە لای بەڕێزت ئەو دەستەی پاراستن و چاکردنی ژینگە لە هەرێمی کوردستان ئێستا کاری ئێوە ئەولەویەت بە چ بابەتێکی ژینگەیی ئەدەن یعنی پیسبوونەکان پیسبوونی ئاو و خاک و هەوا کە ئێستا ینی باز لەوە کرێ کە تەنانەت ئاوی خواردنەوەی ماڵانیش کە لە بەنداوەکانەوە دێت و بە فلتەرێکی وا ناڕۆ ئەویش جاری وایە زۆربەی جار مەترسی لەسەرە بە تایبەتی بەنداوی دەربەنی خان و دوکان کە ئەمە زۆر دیارە ئەوانیش کە ئەڵێن بە هۆی کۆمەڵێ فاکتەرە هۆکارە ئەوانیش تووشی پیسبوون ئەبن و دواجار یانی ئێوە لە چ ڕوویەکەوە گرنگی یانی ئەولەویەت بە چی ئەدەن لە بواری ژینگە کوامیان بەلاتانەوە گرنگە سپاس وەڵا چ بەشێکی یانی؟ خۆی خوای گەورە کە ئەم زەوی دروست کردووە هاوسەنگی تیا پاراستووە ئەم هاوسەنگیە بەڕاستی پێویستەکە هەمیشە خەڵک لەسەر زەویا بیپارێزێ چ لە ئاوی چ لە خاکی چ لە هەوای چ لە مرۆڤەکان چ لە باڵندە و گیاندارەکان یعنی ئەم هاوسەنگیە بەڕاستی تەوزیعاتێکە هەمووی تەواوکاری یەکتریە ناکرێ بەشێکیان فەرامۆش بکرێت چونکە هەمویان بە دەورێک دەورێکی پێ سپێراوە بە خزمەتی ئەویکەیان تەواو بێ بە هەمووشیانەوە ئەتوانن خزمەتێ بە مرۆڤ بکەن یعنی لە دواجارە هەمووی بۆ خزمەتی مرۆڤە ئەمە ئیشی حکومت ئەوەیە لە هەموو مەجالەکانە بەڕاستی کەمتەرخەمی نەکا لە هەموو سەنگەرەکانا بەڕاستی ئامادەباشی خۆی هەبێ بۆ خزمەتکردنی پرسی ژینگە. یەنی حکومەتان هێناوەتە سەر ئەو قەناعەتەی کە بە جدی تێبکۆشێت؟ بۆ نموونە هەموو وەزارەتەکان خزمەت بە یەک تاکەکە، یەکێک ئەمنیەتی دابینەکا، یەکێ پەروەردەیەکە، یەکێک ڕۆشنبیرێکە، یەکێک بژێوی بۆ دابینەکا، یەعنی ئەمانە هەموو ئەگەر بێت و حساب بە هەموو وەزارەتەکان بکەی خزمەتی یەک تاکەکە لە ڕۆژینگەیەکەیشەوە بەڕاستی هەر وایە بۆیە پرسی ژینگە چووەتە ناو هەموو چین و دام و دەستگاکانی حکوومەت یاریمی کوردستان ڕۆچووە بە هەموویا ئێستا بۆ نمونە مەسلەی پرسی ئاو لە مەسلەی ئاوی ژێرزەوی و بەنداوەکان بۆ نمونە سەر بە وەزارەتی کشتوکاڵە، بەڵام ئاوی خواردنەوە سەر بە وەزارەتی شارەوانییە. ژینگە چاودێری لە بەرنامەکانی ئاوەکە، بەڵام چۆن ئەمانە لە هەرێمی کوردستانە زۆر جار باسەکرێ یا بۆردێکی ئاو دروست بکرێ بۆ ئەوەی ئاو هەر لە بارانێکەوە ئەبارێ هەتا ئەو قومە ئاوەی کە هاوڵاتیەک بەکاری دێنێ و ئیسراف نەکا ئەمە ئەبێ بەڕاستی پرۆژەیەکی متەکامل بێ یا لە ماڵانە چۆن دەست بە ئاوە بگرێ بۆی ئیسرافی تیا نەکرێ ئێمە بەڕاستی پێویستیمان بەو بەرنامانە هەیە هەموو مامۆستایان و بەتەکید هەمومان هەمومانەوێ بە دەورێکی بە دەورێکی پیرۆز دەستین ئێمە بۆ نمونە لە ڕۆژی ژینگەی کوردستان ئەمساڵ بەرنمەیەکمان ئامادە کردووە بە تەنسیق لەگەڵ وەزارەتی پەروەردە تەقریبەن 8000 سیدیمان دابەش کردو بە سەرتاسەری خوێندنگاکان لە هەرێمی کوردستان لە یەک تەوقیتا هەمووی یەک بەرنامەی هۆشیارییە بە تایبەتی لە هەموو پرسەکانی ژینگە وەکو فلیمێک بۆیان لێدرێ بۆ مناڵەکان بۆ قوتابیەکان لە ڕووی ئاوەوە لە ڕووی هەواوە لە ڕووی خاشاکەوە لە ڕووی جیاکردنەوەی خاشاک لە ماڵانەوە کە ئاماژەی پێدرا چۆن ئێمە بتوانین خاشاک لەم قەیرانە کە دروست بووە بەڕاستی ئەگەر ئێمە بتوانین ئەم قەیرانە بە سوودێک بۆ خەڵکی کوردستان کە قەیرانێکمان توش بووە چۆن بتوانین خاشاکی تیا کەم کەینەوە کە بەڕاستی پرسێکی ژینگەیی گرنگە ئەوانە ڕێنمایی زۆرمان داوە لە قوتابخانەکان لە ڕێگەی ڕاگەیاندنەکانەوە کە. ڕۆڵێکی گەورە ئەبینێ چێتە هەموو ئێمە شوێنەکان بە ئێمە خێزانەکان بە بە تەئکید هەموو ناوەندەکان. ڕاگەیاندنەکان دەوری زۆر ئیجابیان هەیە لەگەڵ وەزارەتی ڕۆشنبیری بەرنامەیەکی وردمان هەیە لەسەر هەموو ڕاگەیاندنەکان چۆن خزمەتێک بە ژینگە زیاتر کەن تەعاونێکی باش یان هەیە لەو ڕیکلامە بوارانە. تەلەڤزیۆنەکان ئەوانەی بە تایبەتی بازرگانین یانی ئەوانە زۆر جار هەنێ جار پێچەوانەیە بنەوە لەگەڵ ئێمە لەگەڵ وەزارەت کاریەوە. بەڕاستی تەنسیقێکمان کردووە کەناڵەکان دوو شت ئەبێ بۆ ژینگە بکەن دەعمی ژینگە بکەن لە ڕیکلامەکانی ژینگە و شتێک بڵاو نەکەنەوە دژی ژینگە بێ یعنی ئەو دوو شتە بەڕاستی گرنگە لەبەر ئێمە لە ڕۆژی ژینگەی کوردستانە ئەمساڵ هۆشیاریکی گشتی وەکو تیمێک هەموو حکوومەت بەڕاستی پێی هەڵەسێ لەو ڕۆژەدا ئامادەکاریکی باش کراوە هەموو شارەوانەکانی هەرێمی کوردستان سەرتاسەری لەگەڵ کۆمپانیاکانی خاوێنکردنەوەی کوردستان، لەگەڵ ڕێکخراوەکان، لەگەڵ دامودەزگاکانی حکومەت، پارێزگارەکان کۆبوونەوە بە دامودەزگاکانی حکومەت دەکەن لە سنووری خۆیانە، لە ئاستی وەزارەتەکان ئیش کراوە، هەڵمەتێکی سەرتاسەری ڕاگەیەنرێ، ئەمەش بەڕاستی تەئکید لەسەر تەئکیدە بۆ هۆشیاریکی زیاتر بۆ ئەوەی خەڵکی کوردستان بەڕاستی پرسی ژینگە هەم ڕۆژی ژینگە بناسێ هەم زیاتر ژینگەیش بەڕاستی لە دێر زەمانەوە خەڵکی کوردستان ژینگە پارێز بووە من ئەتوانم ئێستا باسی وەکو ئەو تەکنۆلۆژیای کە هاتووەتە جیهان و بەتایبەتی بۆ کوردستان هەنێ تەئسیری سلبی لەسەر ژینگەی هەرێمی کوردستان دروست کردووە، بەڵام خەڵکی ژینگە پارێزی کوردستان هەر لە دێر زەمانەوە گەر سەیری لادێکان کەی، ئەگەر سەیری ئافرەتانی سەردەمی زوو بکەی، بە زەمبیلەوێکەوە چوون بۆ بازاڕ هەرچی پێداویستی ماڵیان هێنا عەلاگەیان بەکار نەهێنا، تورەکەیان بەکارهێنا، یەعنی ئەگەر سەیری لادێکانی هەرێمی کوردستان کەی پاشماوەی لادێکان نابینی شوێنێکیان پیس کردبێت چونکە دووبارە هەموویان بەکارهێنایەوە یعنی خەڵکی هەرێمی کوردستان لە ئەساسا لە ئەساسەوە خەڵکی کوردستان خەڵکێکی ژینگە دۆست بووە بە تاکید جل و بەرگی خۆی کاڵای خۆی پرسیاریش کە بکەین یانی بابەتی ئەو وەبەرهێنانە کە لە نەوتا ئەکرێت نەوت و غازە ئەو هەموو کۆمپانیا بیانەی کە هاتوونەتە ناو هەرچەند یاسایش دانراوە بۆی کەوا ڕەچاوی ئەوە بکەن بەڵام زۆر جار پابند نابن یعنی گرەی لەوە کرێت کە خۆت دەزانی 99% داهاتی هەرێمی کوردستان لە نەوتەوە سەرچاوە ئەگرێت یعنی وەبەرهێنانێکی زۆر فراوان ئەکرێت ئەمەش هەمووی کاریسەی گەورە گەورە بەسەر ژینگەیانێت ژینگەی هەوا بە تایبەتی ئێمە پیزەکان ئێمە بەڕاستی ئەبێەوە بزانین هەڵکەندنی بیرە نەوتەکان و سوود وەرگتن لە نەوت زیانێکی گەورەشی بە ژینگە دا، بەڵام سەرچاوەی داهاتی خەڵکییە و قوتی خەڵکییە. ئێمە لەگەڵ کاک دکتۆر ئاشتی ئەورامی مناقشەی زۆرمان کردووە وەکو دەستەی ژینگە و وەزارەتی سامانە سروشتیەکان چۆن میکانیزمێ بۆ دروست کەین ئەو زیانانە کەم کەینەوە ناتوانین بنبڕی بکەیت چونکە ئەمە لە هەموو دنیا هەیە ئیشی لەسەر ئەکرێت بەڵام ئەکرێ کەمی کەینەوە بەرنامەیەکی وردیشمان بۆ داناوە بەڵام لەگەڵ ئەوە من لێرەوە چووە ئەو بەرنامەیانی بەڵێ هەنێ هەنگاومان ناوە بە تایبەتی بۆ نمونە ئەندامێکی هەمیشەی ئەوان لە مەجلیسی ژینگایە یعنی بەڕێوبەرێکی گشتیان هەمیشە لەوەیە تعاون لەگەڵ ئەوانە دروستکەین من لێرەوە داواکەم یعنی خەڵکی هەرێمی کوردستان هەم بە هاوڵاتیانەوە هەم بەوانەی کە لە کەرتەکانە ئیشەکەن چ گشتی چ تایبەت بەڕاستی دەوری تاک مهمە یەکێک سایەقێک کە لەگەڵ کۆمپانیایەکی ئەجنەبیا لە هەرێمی کوردستان ئیشەکە ئەتوانێ خزمەت بە ژینگە بکا ئەتوانێ خیانەت نەکا یەکێک مۆزەفێکە لە شوێنێکا چونکە بە ڕاستی دواجار ئێمە ئینتیمامان بۆ نیشتیمانەکەی خۆمان هەبێ سەد ئەجنەبی بێنە هەرێمی کوردستان خەڵکی ئێمە بێ چاودێر بێت لەسەر خۆش پرسی زۆر ژینگە. سپاس بەڕێز دکتۆر ئەگەر بێمە لای بەڕێزت ئەکادیمیەکان پسپۆڕەکان لە بواری ژینگە و ڕۆڵیان چییە لەم کاتەیە کە ئێستا یعنی جناوت پێشتر باسی ئەو مەترسیت کرد کە لەسەر ژینگە هەرێمی کوردستان هەیە ڕۆڵیان چیە بە ڕای تۆ؟ چی بکەن یانی چ کاریگەری و چ فشارێکیش بکەن دواجار؟ کاک ئەیوب جا من جارێکی کە ئەگەڕێمەوە بۆ ئەو با بڵێن بابەتەی کە ئێمە لەگەڵ سیستمێک تەعاملەکەین و سیستمیش ئەبێ پلانی ستراتیجی ئیداری کا بەڕێوەی بات یعنی ئینسانێکی ئەکادمی ئەگەر هەتاوەکو ئێستا با بڵێن لە زانکۆی سلێمانی بەشێک نەبێت ناوی بەشی ژینگە بێت کە ئەمڕۆ پرسی ژینگە و کێشەی ژینگە کێشەیەکی سەرتاسەری جیهانییە و من حەزەکەم لێرەوە بۆی کە میوانانی خۆشەویستیش یعنی لە فەلسەفەیە تێبگەیەنم یعنی فەلسەفەیەکە یا قوتابخانەیەکە کاتێ پێناسەی با بڵێن چەمکی ژینگە ئەکات ئەوە قوتابخانەی زاڵگەری پێوترێ حەتمیەت ئەم قوتابخانەی زاڵگەری ئەڵێ چی ئەڵێ مرۆڤ کوڕی ژینگەیە ژینگە بەخێوکەرێتی. گۆشت و ئێسقان و خوێنی لە ژینگەیە. ژینگە ئاراستەکەری فکر و ڕەفتارێتی. باشە کەواتە ئەگەر بێینە سەر واقع لەبەرئەوەی ژینگە یا پرسی ژینگە پرسێکی بە ئینگلیزی پێ دەڵێن multidisciplinary science چەترە بۆ هەموو کایەکانی ژیان چەترە بۆ هەموو کایەکانی ژیان کەواتە کاتێک کە ئێمە باس لە با بڵێن کاری ئینسانێکی ئەکادیمی ئەکەینەوە ئەبێ سیستم ئەرکی من دیاری بکە کە ئەرکی من چییە لە خزمەت خزمەتی ژینگە یعنی ئەبێ بە پەروەردەتەوە بە تەندروستیتەوە بە کۆمەڵناستەوە بە هەموو کایەکانی ژیان لەژێر با بڵێین چەتری ژینگە کار بکەن، ڕێنمایی لە ژینگە وەرگرن. ئینجا کە من ئێستا ئەوەی کە من کردوومە خۆبەخشی یانی ئەو کاتێک کە گەڕامەوە لە دەرەوە دوای ئەوەی کە بە بە ئەهمیەتی ژینگەم زانی و با بڵێن ئەو پرسەم لە ئەستۆ گیرا کە سەرۆکایەتی بەش وەرگرم بەڕێز مامۆستا ژینۆ ئەزانێت دەست بەجێ update ی بەرنامەی بەشەکەم کرد بە ئاڕاستەی ژینگە، بە ئاڕاستەی ژینگە وتم بۆی کە ئێمە بیر لە خەمی ژین بکەینەوە توانیم لە ماوەی چوار پێنج ساڵا یانی چەندەها توێژینەوە یانی بە ئەمە بڵێن مبادرەیەکی شەخسی بوو کرا لە بەشەکە و دژایەتیمان زۆر کرا بەرهەڵستیمان زۆر کرا توانیمان الحمدلله کۆمەڵی توێژینەوەی زانستی بکەین و کۆمەڵێ باڵێن کادر پێک بۆچی ینی ئەوان کێڵی دژایەتیمان کرا بۆچی ئەبێ لەبەر ئەوەی خۆشحاڵ بن بەوە یان لەبەر ئەوەی لە ڕاستیا ئێمە گەر ڕاستگۆ بین لەگەڵ خۆمان یەکەم یعنی background یان ژینگە نەبوو background زۆریان پێ ناخۆش بوو کە با بڵێن ڕوتی بەشەکە بەو ئاراستەیە ئەڕوات چونکە تەبی ژینگە پیشی تازەی تایە بابەتی تازەی تایە ئەبێ مامۆستا خۆی هیلاکە مامۆستا ماندوو نەناسانە کارکە هەتا بتوانێت لەگەڵ با بڵێن وانە و پرۆگرامی تازە خۆی بەڕێوە بەرێت یعنی ئەمە کارێکی قورس بوو بۆ یعنی با بڵێن بەشەکەمان دوایش یعنی هەندێک هەبوو یعنی تا ئێستا هەتا ئێستاش بگرێت لە بەرپرسە گەورەکانمان یعنی مێشکی با بڵێن تێگەیشتنی بە چەمکی ژینگە نامۆیە تێگەیشتنی بۆی نییە اینجا هەر کاتێکیش ئەگەر یعنی بەرپرسێک بڕیاردەرێک بای با بڵێن پرسی ژینگە لای چەمکێکی نامۆ بێ و یا هیچ تێگەیشتنێکی بۆی نەبێ ئەو کاتە بایەخی بۆی نابێ ئاوەڕانەوەی بۆی نابێ لە خەمیان نابێ جا لەبەرەوە هەرچیەکە کرابێ ئەوەی کە ئەکادمیەکان کردبێتیان یعنی لەم ماوەی پێشوە لە زانکۆی سلێمانی یعنی بەشی ژینگە نەبووە سەنتەری توێژینەوەی ژینگە نەبووە، با بڵێن لە پەروەردە وەکو پێویست بایەخی پێ نەیراوە، تەنها بە جوهدێکی شەخسی بووە، بە موبادەرەی شەخسی بووە، هەوڵدان کراوە، دوای ئەوەی کە هەندێک لە مامۆستایانی خۆشەویست بە ئاگا هاتوون، چوون موتابەعەیان کردووە، بیانیان topic ەکەیان، با بڵێن کە باس لە خاک ئەکەین، خاک ڕەگەزێکی ژینگەیە، باس لە ئاو ئەکەین، ڕەگەزێکی ژینگەیە، ئەمانە هەمووی سیستمن، یانی گەر تۆ نەیت هەمووشی کراوەن، لەگەڵ یەک تێکەڵن، یانی ئەم هەسارەی زەویە، ئەم هەسارەی زەویە یانی پێنج بەرگی هەیە. ئەم پێنج بەرگە، بەرگی ئاوییە، بەرگی هەوایە، بەرگی بەردییە، بەرگی biosphere کە ئێمەین لەگەڵ بەرگی بەفرین هەمووی پێکەوە کارەکەن، پێکهاتەکانیان تێکەڵ بە یەکە بێت. یانی ناکرێ یەکیان لە یەکیان جیا بکەیتەوە، یەکیان لە یەکیان جیا بکەیتەوە. کەواتە یانی بۆ بەشەکەی من کە پسپۆریەکەم مەسەلە خاک بوو، کردم بە خاک و ئاو، لەگەڵیشا ژینگەم تێکەڵ کرد، بەو هۆکارە بوو کە ئێمە یانی دوو ڕەگەزی ژینگە ئەخوێنین، بۆیە ئێمە الحمدللە هەوڵەمان نا و پرۆپۆزەڵیشمان تەقدیم کرد، بەداخەوە هەتا ئێستا نەچووەتە بواری جێبەجێکردن، بەس بەپێی ئەو بەڵێنەی کە بەڕێز سەرۆکی بەش زانکۆ پێی یام، ان شاء اللە لەم ساڵەوە بەشی ژینگە لە زانکۆی سلێمانی ئەکرێتەوە. دەستەکانت خۆش بێت کاک حاجی ڕێبوار. گەر ئەو پرسیارە لە بەڕێز بکەم، دکتۆر باسی ئەوەی کرد کە سەقافەتی ژینگەیی لای سیاسیەکان لە هەرێمی کوردستان لە ئاستی پێویستا نییە یان کەمە یان زۆر نزمە، تۆ تەعلیقت لەسەرەوە چییە؟ بەڵێ لە ڕاستیا تاکە سەرچاوە یان تاکە کەس یا پێشەنگ کە وڵاتەکەی و میلەتەکەی ئاراستە بکە بۆی کە وڵاتێکی پاکیە بێ ژینگەیەکی پاکیە بێ پێشڕەوەکانن واتە ئەو ئەو کەسان کە وڵات بەڕێوە بن بۆ نمونە تۆ سەردارێکی وڵاتە بینی خۆی هەڵەسێت کۆڵانەکان پاکەکاتەوە لەگەڵ شارەوانی باشە لەگەڵ ژینگە پارێزەکان بۆ لەبەرەوەی لە کوردەواری خۆشمان ناڵێ ئەوانەی کە گەورەکانی کەن بچووکەکان چاوی لێ بکەن یعنی ئەمە ئەبێ ببێ بە کەلتور یعنی ببێ بە شانازی ببێ بە شانازی ئەمە زۆر کەمە هەیە بەڵام ڕێژەیەکی زۆر کەمی هەیە ناڵین نییە بۆ منە وەزیری ژینگە ئەمەی کردووە لە چەند چەند وەزیرێک ئەمەیان کردووە لە پارێزگا و ئەنجومەنی پارێزگا ئەمە کراوە بەڵام ئەمە تازەیە وتە نوێ تا ئێستا نەبووە بە کللتور ئەمە ئەمە خاڵێک ئەمە باسی چەند بابەتێ بکەم ئێمە کە هاوڕێیان باسی ژینگەیان کرد زۆرتر ئاگایان دا لەسەر خاشاک واتە پاشەڕۆ. کە خاشاک بە تایبەتی خاشاکی نۆرماڵ یانی گرفتی سەرەکی خاشاکی نۆرماڵ نییە گرفتی سەرەکی ئەو چالاکیە پیشەسازیانن کە لە هەرێمی کوردستانە لە ساڵەکانی 2005 ەوە دەستی پێکردووە لێرە ئێمە دوو یاسامان هەیە یاسای ژمارە هەشتمان هەیە یاسای ژمارە سێمان هەیە ئەم دوو یاسا کە دەرچوون بۆ یاسایەک بۆ دەستەکە و یاسایەک بۆ ژینگە دەسەڵاتی داوە بە ئەو فەرمانگە و وەزارەتەی ئەو دەستەی کە ئەرکە لەسەری ژینگەی هەرێمی کوردستان پارێزێ بۆ منە لە ئەرکەکانیان سێ خاڵی دیاری کردووە پاراستنی ژینگە ڕێگریکردن لە پیسبوونی و پەرەپێدانی و لە هەمان کاتا ڕێگریکردن لە پیسبوونی ژینگە بەهۆی چالاکی پیشەسازی و ڕێگریکردن و چارەسەری ناتوانین بڵێین بنەڕەتی چارەسەری ئەو پاشماوەی چەکی کیمیانی کە لەلایەن ڕژێمەکانی دوابەدوایەکی عێراقەوە ڕووبەڕووی هەرێمی کوردستان و عێراق بۆتەوە. لێرەدا گرفتی سەرەکی تەنفیزی یاساکان کە باسی کرد ئێستا لە چ قۆناغێکن؟ گرفتی سەرەکی لە هەرێمی کوردستان سیاسیەکانی هەرێمی کوردستان دەسەڵاتدارانی هەرێمی کوردستان ئێمە لە لە حکوومەتی هەرێمی کوردستان دوو بەشمان هەیە بەشی حکوومەتمان هەیە لەگەڵ بەشی دەسەڵات لە دنیاە تەبەن ئەوەش فۆرمێکی زۆر نوێیە ئەتوانم بڵێم فۆرمیش نییە یعنی شتێکی سەیرە لە دنیاە کە ئەوترێ حکوومەت واتە هەموو دەسەڵاتەکانی لایە کە هەموو دەسەڵاتەکانی لابوو بەپێی یاساکان و بەپێی ڕێنمایەکان کە دەریەکات جێبەجێیەکە ئێمە دەسەڵاتی دەسەڵاتی سیاسی یان بڵین دەسەڵاتدارانی هەرێم حساسیەتیان بە ڕێنمایە ژینگەیەکان هەیە بۆ نمونە ئێمە تا ئێستاش 170 پاڵاوگەی بێ مۆڵەتمان هەیە کە ئەمە ڕێنمایی ژینگەی جێبەجێ ناکەن زۆر هەوڵدرا بۆی کە پاشەڕۆکانیان چارەسەر بکرێت بەڵام خۆیان سیستمەکان ئەوەنە کۆنە ناتوانانی تەعامولیان لەگەڵا بکەیت یعنی گرفتی سەرەکی ئەو چالاکی پیشەسازی ئەو چالاکی پیشەسازیەکان کە ئەکرێ بۆ نمونە خاشاکی چالاکی پیشەسازیەکان گرفت بۆ ژینگەی هەرێمی کوردستان دروستەکە هەمویان مسەرتەنن بۆ نمونە بازدان دروستەکەن بۆ نمونە موادی heavy metal یان تیایە بۆ نمونە ئەو قڕکەرانی کە لە دەرەوەی هەرێم و ئەهێنن لە کە وەزارەتی کشتوکاڵ سەرپەرشتی ئەکا هەرچەندە ڕێنمایان هەیە کە چۆن چۆنی جوتیار بەکاری بێنێ بەڵام گرفتەکە لەوایە بە ڕێگری هەیە لە لە جێبەجێکردنی دەسەڵاتەکان وەک پێم وتی لایەنی سیاسی هۆکار نییە یان هاوکار نییە یان هەماهەنگ نییە یان ڕێخۆشکەر نییە بۆی کە تۆ یعنی هۆکاری قازانجی سەرف کوردستان هیچ لێگیراوەتەوە گرفتێکی یاسامان نییە یعنی گرفتی ڕێنماییمان نییە هەموو وەزارەتێک هەموو بەڕێوەبەرایەتییەک یاسا و ڕێنمایی خۆی هەیە بۆ جێبەجێکردنی بۆ نمونە ئێمە لە وەکو لیژنەی ئەنجومەنی پارێزگای سلێمانی لیژگەی تەندروستی و ژینگە ئەوانەی کە پەیوەنددارن بە بابەتەکانەوە بە نووسراو ڕادەستمان کردوون بۆ نمونە چۆنێتی چارەسەری خاشاکی نەخۆشخانەکان کە ئەمە گرفتێکی سەرەکیە موادی مسەرتنین موادی کیمیایین بەشی تاقیگەکان چۆن چارەسەرەکرێ بە بە دۆکومێنت بە بە شێوازێکی زۆر زانستی لەگەڵ ڕاوێژکارەکانمان بە نووسراو بە فەرمی ناردوومانە چۆن چارەسەری خاشاکی نۆرماڵەکەی چۆن چارەسەری خاشاکی کارگەکان ئەکرێ چۆن ئاوەڕۆی هەموو کارگەیەک پێویستە ئەحوازی بۆ دروست کرێ و دووبارە تەسفیە بکرێتەوە بۆ نمونە هەموو غەستێک چۆن ئێستا لە دەستەی ژینگە ئێمە ئاگادارین کە ئاوەڕۆی غەسلەکان واتە شوشتنگەکان بەکاربێنرێتەوە دووبارە ئەو ئاوە پاک بکرێتەوە بەکاربێنرێتەوە بۆ نمونە یانی گرفتەکە لێرەیە کە دەسەڵات هۆکار و هەواهەنگ و هاوکار نییە ئەمە ئەمە بابەتی سەرەکیە ئەنا بۆ نمونە خاشاکی نۆرماڵ گرفت نییە خاشاکی نۆرماڵ یان ئەسووتێ یان ئەبێتەوە بە موادی ئەندامی ینی خۆی چکە خۆی موادی ئەندامیە لە بنەڕەتا. ڕاستە دەست خۆش بێ زۆر سپاس بۆ بەڕێزت مامۆستا. ئەمە ئاماژە بێ خاڵ بکەم ئێمە ئێستا لە لیژنەکەمان جگە لەوەی کە ئەو بابەتانەی باسمان کرد هەمووان بە نووسراو و بە فەرمی سەردانمان کردوون ئێستا لە لە هەوڵی ئەوەداین یان بەرنامەیەکمان هەیە بۆی کە ئەو جیازێک لە بازگەکان دابنین کە کەشفی موادی مشیعەکە لەو ئاسنانەی کە ئەهێنرێت هەرێمی کوردستانەوە کە کارگەکان بەکاری هێنن و هەموو کارگەیەکیش جیازێکی کەشفی مشیعی هەبێت لەبەروی ئەو مادەیە تیشکاوەرە ئەچێتە ناو ئاسنەکانەوە لە هەر ئاسنێکیشا هەبێت بۆ ماوەی 50 ساڵ ئەو تیشکە ئەداتەوە موادی مسەرتینەوە سەرەتان دروستەکە ئێمە لەسەر لە هەوڵی ئەوەداین کە ئەو بابەتە بچەسپێنین بەڕاستی. دەستەکان خۆش زۆر سوپاس. مامۆستا مەسعود ئێستا لەم لەم کاتەیە وەرزی گەشت و سەیران و چونە دەرەوەیە لەم وەرزەیە بڵێن بە تایبەتی لەم مانگەیە لە هەرێمی کوردستان بە شێوەیەکی فراوان یعنی دیاردەیەکە خەڵکی ئەمی دەرەچێتە دەرەوە شارەکان و و گەشتە بەهارەی کە ئەکرێت ئەمە کاریگەریی زۆر بەجێڵێ و ئەبێتە هۆی نیگەرانی بەشێک لە چالاکانی ژینگەی و و حکوومەتیش لە هەمان کاتا نەیتوانیوە چۆن ئەڵێ تەختەی باشی ئەو شوێنە گەشتیارانە بکات و پێداویستی و ئەو پێداویستانەی کە گەشتیار پێویستێتی دابینی بکات مامۆستایان زانایان چی بکەن بۆی کە خەڵک هۆشیارێکی هەبێت کە ئیدی پێویستی بە هیچ نەبێت کە چوە دەرەوە خۆی حکوومەت و خۆی بێ و خۆی پەرلەمانی خۆی بێ و هەموو شتێک بێ لە پاراستنی ژینگە. وەڵا وەک لە سەرەتاوە من ئیشارەم پێ کرد مامۆستایانی ئاینی جگە لە ڕۆژی ژینگە پارێزیە ئێمە پشکی شێرمان هەبووە لە وشیارکردنەوەی خەڵکا لەوەی کە پاراستنی ژینگە ئەرکێکی ئاینی و ئەخلاقیە لە سەرەتای وەرزی بەهار و سەوزبوون و شینبوونی کەژ و کێوەکانیشا هەر وتارەکانمان تەرخان کردووە بۆ ئەوەی کە موسوڵمانان ئەچنە دەرەوە لە گەشت و سەیرانەکانتانا تخوا ئاگاتان لە پاراستنی ژینگە بێ بەتایبەت لەو زروف و سەردەمەی ئێمەی تیاین زۆرێک لە شتەکان بووە بە بابەتی پلاستیکی لە کەوچکی خواردنەوە لە سفرەکەوە لە پەرداخێ ئاوەوە من لە وتاری جومعەکەی خۆما ئەوەم بە خەڵک وتووە تخوا جاران خۆش بوو بە دەستی خۆمان تۆزێ ئاومان لە کانییەک هەڵ ئەگرت و ئەمان خواردەوە و نانێکی هەورامیمان ئەژەن بە کانییەکا و ئەمان خوارد یا ئێسە بە پەرداخێکی پلاستیکی ئاو بخۆینەوە یا ئێستە بە لەسەر سفرەیەکی نایلۆن شتەکانمان دانێین یا لەسەر ئەو گژوگیا جوانەی کە فەرش نییە لەسەر زەویە بگا بە جوانی ئەو ژینگە جوانەی کە لە وڵاتی ئێمە و لە نیشتیمانی ئێمە هەیە. ئێمە تەئکیدمان لەوە کردووەتەوە هەر کەسێ ببێ بە هۆکاری پیسبوونی ژینگە، لە هۆکار و نەتیجەی پیسبوونی ژینگەشەوە موسوڵمانێک نەخۆش بێ کە ئێستا بەداخەوە زۆربوونی ڕێژەی نەخۆشیە کوشندەکان لە وڵاتی ئێمە هۆکارە سەرەکیەکەی پیسبوونی ژینگەیە. هەر کەس ژینگە پیس کات و ببێ بە هۆکاری نەخۆشبوونی موسوڵمانێ ئەوە تاوانی کردووە. تاوانی کردووە و گوناهی ئەگا لەوەی کە ژینگەی پیس کرد بۆ ئەوەی کە خەڵک نەخۆش کەو. بۆیە وەکو جەنابی مامۆستا ئیشارەی پێ کرد نیشتیمانی ئێمە خەڵکی ئێمە لە وڵاتی ئێمە هەر بۆ خۆی نیشتیمانێکە و خەڵکێکە کە بە هەستی ژینگە پارێزیەوە ژیاوە. من نمونەیەک بۆ جەنابتان ئەگێڕمەوە دەڵێن شێخی بیارە جارێک تێئەپەڕێ بەلای پیاوێکا خەریکی هەڵکەندنی نێ مێرگە نێرگزێکە. مێرگێکی نێرگز هەڵئەکەنێ و ئەیکێڵێت، پێی ئەڵێ مامە ئەمە تۆ خەریکی چیت؟ ئەویش ئەڵێ وەڵا قوربان خەریکی ئەوەم کە ئەم مێرگە نێرگسە ئەکێڵم ئینشاڵا بۆ ساڵێکی کە ئەیکەم بە گەنم. ئەویش تەکلیفی لێ ئەکا ئەڵێ ڕجات لێ ئەکەم ژینگەی ئەم وڵاتە پیس مەکە چەند تەنەکە گەنمو دەست ئەکەوێ لە ئەو مێرگە نێرگسەی کە ئەیکەی بە گەنم هەموو ساڵێ وەرە بۆ لای من من دوو ئەوەنە گەنمو پێ ئەدەم. بەس توخوا ڕۆڵە هەم ژینگەی وڵاتەکە پیس مەکە و و ئەم بۆن و بەرامە جوانە لەم وڵاتە مەبڕە. بۆیە ئێمەی مامۆستایانی ئاینی تەئکیدمان لەوە کردۆتەوە خەڵکینە بە نیسبەت ئاوی ژێر زەویەوە ئەو ئاوەی کە لە بیرەکانا لە ماڵەکانا هەیە ئاوی ژێر زەوی موڵکی هەموو ئینسانەکانە دراوسێیەک ئەگەر ئاو زۆر بەکار بێنێ لە بیری ماڵەکەی خۆیا ببێ بە هۆکاری کەم بوونەوەی ئاوی دراوسێکەی کە بیرەکەی ئەوان کەم کا ئەوە گوناهی گەشتووە. پێغەمبەری گەورە فەرمی صلی اللە علیە وسلم بە حەزرەتی سەعدی کوڕی معاذ کە تێپەڕێ بەلایا چوار جار ئاوی بەکار هێنا بۆ دەستێکی کە لە سێ جار زیاتر سوننەت نییە پێغەمبەری گەورە فەرمووی ما هذا السرف یا سعد فەرمووی ئەو ئیسرافە لە چییە ڕۆڵە ئەویش عەرزی کرد ئەی پێغەمبەری خوا ئەفی الوضوء ئیسراف ئایا لە دەستنوێژیشا ئیسراف هەیە قال نعم وان کنت علی نهر جار، فەرمووی ئەگەر لەسەر دەریایەک ئاویش بی لە سێ جار ئاو زیاتر بەکارهێنان ئیسرافە، واللە لا یحب المسرفین. بۆیە ئێمە وەکو مامۆستایانی ئاینی زۆرترین ڕۆڵمان هەبووە لەوەی کە خەڵکمان وشیار کردۆتەوە، داوا لەو بەڕێزانە ئەکەم کە بەرپرسیارێتیان هەیە لە ئاستی حکومەتا لە ئاستی باڵا لە بابەتە ژینگە پارێزەکانا تەنسیقێکی باشتر لە جاریانیان لەگەڵ وەزارەتی ئەوقافا، لەگەڵ یەکێتی زانایانا، لەگەڵ بەڕێوەبەرایەتەکانی ئەوقافەکانا بکەن بۆ ئەوەی خەڵکێک زیاتر گوێ لە مامۆستایانی ئایینی ئەگرێ، هەموو چین و توێژەکانیش لە مزگەوتەکانا دانیشن، ئەگەر هوشیارییەکی زیاتر لەوەی کە تا ئێستا کردوومانە ئێمە بیدەین بە خەڵک وابزانم ژینگە پارێزی لە دەستەکانت خۆش بێت وڵاتمانا زۆر سوپاس زیاتر بۆ ئەبێت. بەڕێزت دەستی ئێوەش خۆش. مامۆستا ژینۆ بەنیسبەت جەنابتەوە یانی بابەتەکان یانی هەن هاوڵاتی تر ئەو کلتورێکە ئەگەر زیادە ڕەوی کایکا و لەوە چ پرۆسەیەکی چۆنەڵ هێواش بێت تا خەڵک بێتەوە و شمەک و کەلوپەلی هاوردە کە دێتە ناو وڵاتەوە هەر دێت بەڵام ئێستا بابەتەکە لە بەردەم لایەنی پەیوەندیدارە هەیە چۆن بتوانێت ئەمانە ینی چارەسەر بکە چۆن پاشماوەکان تەحویل بکە و پرۆژەی recycling کە ئەگەر هەبێ لە شارەکانە بە سستی نەبووە یان ڕێگەی پێ نەدراوە هین بێت ئەو بابەتی دووبارە بەکارهێنانەوە چۆن چۆن گرنگیەکی هەیە و چی بکرێت لە ئێستادا؟ بەڵێ من لێرە چەند تێبینێکم کرد با لەبەر چاوی بینەرانیش وا دەرنەکەوین کە ئێمە دژی یەک قساکەین ڕاستی من ئاماژەم بۆ کرد کە تاکی ئێمە بەرەو هۆشیارییەکی زیاتر ڕۆیشتووە لە ڕووی ژینگەییەوە حەتا ئەگەر ئەوە بکەم بە دەلیلێک کە لە ئێستا 200 ڕێکخراوی ژینگەیی ئەمە لە چاو سێ ساڵ پێش ئێستا ئەمە زۆرە یانی ئەگەر هەر ڕێکخراوێ دە تاکیشی وشیار کردبێتەوە ئاستی وشیاری ژینگەییمان بەرز بۆتەوە یانی. بەڕێز ڕێکخراو بزانم لە کۆ بوتی هۆشیاری ژینگەیی دابەزی یانی کەمە نییە لە ناو هاوڵاتیان ئەتوانم بڵێم لە جێگەیەکەوە بۆ جێگەیەک فەرقی هەیە ئەتوانین ئاماژە بۆ بێن بەڵام بە شێوەی پێچە گشتی تموعی ئەو زیاتر من بێ بێ لە خۆشحاڵم بە هاوڵاتیان کە ئاستی ژینگەیان بەرز بۆتەوە بەنسبەت ڕیسایکلینەوە ئێمە باسی پاشماوەمان کرد من دایمەن لە زۆرینەی پرۆگرامەکانی ڕادیۆ و تەلەفیزۆنیشا ئاماژە بۆیان چاو ئەکەینە سەر پاشەڕۆ وردەکان کە زۆر ئەو مەترسیان نییە یعنی گەورەکانمان پشتگوێ خستووە ئیتر ئایا ئەوەیە ناتوانین دەستی بۆ ڕابکێشین یان ناوێرین پەنجەی بخەینە سەر یا بۆ باسی ناکەین ئەمەیان نازانم لە ڕاستیە وەکو پاشماوە هی کارگەکان وەکو بەڕێزیشان ئاماژەیان پێ ئەنجومەنی پارێزگا ئێمە چەنا پاشماوە و سکرابی پرۆسەی ئازادی عێراقمان هەیە کە لە جنوبان هەمووی چەک و شمەکی بەکارهاتووی ناو شەڕی پرۆسەی ئازادین کە من بە دۆکۆمێنت لامە 600 تەن depleted یۆرانیۆم بەکارهاتوون ناو ئەم پاشماوەی چەکانەیە. کە پێنسەی ڕێکی گەیشتۆتە خاکی عێراقەوە کە ئەمانە هەمووی مەوادی مشیعن کە ئەگەنە بەر هەوا بڵاوە بنەوە زیانی بۆ ئێرە تیشکاوەرن چییە؟ ئا ئێستا زیانی بۆ ئێرە چییە؟ پێشتر لێرە قەدەغە کرابوو ئەو پاشەڕۆیانە نەئەهاتە خاکی هەرێمی کوردستان و بکرێتە ژێر گڵۆ یاخود وەکو سەرچاوەیەکی ئاسن بەکار بهێنرێتەوە بەڵام ئێستا وەک من بیستم ئەو پاشماوانە لە کارگەی ئاسنەکانە بەکار ئەهێنرێتەوە خۆی لەمە مەترسیەکەی زۆر زۆر زیاترە کە تۆ توانتەوە جارێکە ئەم مادەیە active ئەکەیتەوە بۆ ناو هەوا کە کردتە ناو هەواوە تۆ بە دەستی خۆت ژەهرەکەت کردووە بە قوڕگی هەوایە کە لە هەواشا بڵاو بۆوە دابارێتە سەر خاک کە تۆ خاکیشت پیس گە کرد بەلای کارگانە بڕۆی ڕووەکیش وەری دەنگی ئەگرێ. تەقەمەنەکانە بیسیت یانی کە ئەتەقێتەوە ئەمە لە هەر لەم کوورەکانە. ماوەیە دوو کارگەی ئاسن تەقیەوە لە کوورەکە تەقینەوەیان هەبوو سەرچاوەکەیان هەرچێ بێ من ئەوە نازانم بەڵام ئەتوانم ئاماژە بۆ بکەم خۆی لە خۆی بەکارهێنانی ئەو پاش ماوەی چەک و تەقەمەنیانە مەترسیەکی زۆری هەیە و یەکەم جاریش بووە ئەم جۆرە چەکە بەکار هاتووە لە هەموو عالەم لە عێراق بەکار هاتووە وەکو وەکو شتێ بڵێی لێرە جگە لەو بە چ ڕێگایەکی تاقی تر کرایەوە. مەترسیەکەی ئەگوازرێتەوە بۆ سەر هەرێمی کوردستان جگە لەوەی کە ئەو لە ڕێی دێن هەواشەوە لە لە ڕێی ڕێی هەواوە ئێستا لە جنوب نسبەی شێرپەنجە بەرز بۆتەوە بە لە سایە 97 بە لە دوای پرۆسەی ئازادی عێراقەوە بەو کە زۆرینەی بابەتانە. ڕێژەی شێرپەنجەکانیشیان شێرپەنجەی دەماخە و لە لە ئافرەتانە مەمکە و هەروا خوێنە و مشەوهی کۆرپەلێک کە لە دایکە بن کاتە چۆتە ناو چیەوە ناو جیناتی بڕیون ئەمە خۆی مەترسیەکی زۆر زۆرە ئێمە لێرا ویستم ئاماژە بۆکم کە تۆ لە ڕێی بارانەوە ئەگوازێتەوە سەر خاک ڕوەک وەری ئەگرێ لە ئاوەوە نە کاتێ ئێمە خۆراکەکەشمان پیس بووە بێ لێ خۆمان ڕاستەوخۆ وەرزی هاوین و بەرپرسین بەهاریش ئاوی ژێر وەرزی زەویشمان پیس بووە. خۆڵبارینە پێم وابێت خۆ خۆڵبارینەکەیش هەر بەڵێ لە ڕێی لە خۆڵەکەشەوە لە ئەگوازێتەوە باشوورەوە دێت. بەڵام ئێمە ئێستا من ئەڵێم مەترسیەکە دوور نییە یانی ئێمە پێشتر باسمان کرد ماون لە جنوبەوە ئەگوازرێتەوە نەخێر ئێستا مەترسیەکە لەبەر لووتمانەیە لە کارگەی ئاسنەکانی بازیانەوە بۆ ئێمە ئەگوازرێتەوە کە ڕاستەوخۆ ئێمە لە سلێمانی ئیتر خنکا بڵێین ئیتر خەریکە ئەخنکێین و هەناسەمان پێ نایرێ. ئەمە پاشەڕۆ گەورەکانە، پاڵاوگە نەوتەکان بە هەمان شێوە کە گازێکی زۆر ئەکەنە جۆوە. ئایا بەدیلی ئەمە چییە لە لە دوای سووتانی ئەی ئەم. تۆ پێت وایە لادانی focus ی ڕای گشتییە؟ بۆ نموونە هەر لە ڕیکلام و بابەتە هۆشیارە ژینگەیەکانا باس لەوە کرێ کە منداڵێک کەسێک دەبەیش پلاستیک هەڵگرێت و بکات تەنەکەی خۆڵەکەوە لە کاتێک ئەمە خۆی ئەمە کەلتورە ئەمە دواجار تۆ ئەبێتەوە لەو لای نزیک خۆتەوە کەیتەوە ژێر خاک من ئەمە ناوێنێم پەروەردە ئەمە ناوێنێم تەربیەت یعنی پاراستنی ژینگە نیە ئەمە تەربیەت و هەڵسوکەوتە ڕەنگدانەوەی ئەبێ و لە دوای خۆتەوە بۆ نەوەکانی گوازیتەوە بەڵام خەمە گەورەکان ئەوەیە من سەرچاوە سروشتیەکە چۆن بپارێزم بۆ نەوەکانی دوای خۆم باس باشە من فێرم کرد پاک و تەمیز بێ فێرم کرد کە شتی زیایە فڕێ نەیە ئەی تەندروستیەکەی لە کوێ ئەی خۆ من ژەهرەکەم بە قوڕگە ئەی ئەمەیان چۆن پارێزگاری لێ بکەم سیستمی پاراستنی زۆرە یانی من ئەمویست ئەوە ئاراستەی بەرپرسان بکەم ئایا لە پای ئەو هەموو پیشەسازیە گەورە و سەرچاوە سروشتی کە بەکارهێنن بەدیلی ئەمە هیچ کرا بۆ ژینگە چ شتێکی قورس کرا بۆ دەست خۆش ژینگە؟ زۆر سپاس بۆ بەڕێزت مامۆستا لوقمان جا شتێک بە کورتی باس لەوە بکەی کە هەر حەزەکەم لەسەر بواری مەنهەج و پەروەردە یانی ئەوە زۆر گرنگە کە بابەتی ژینگەیی تێدا بێت چ شتێکی تر زەرورە بەلاتەوە کە پێشتر دەرفەت نەڕەخسابێ باسی بکەیت لەو بوارە؟ تەبعەن یەک ڕەکیزەی سەرەکی هەیە کە خوای گەورە حەزرەتی ئادەمی دروست کرد سێ ڕەکیزەی سەرەکی پێ فێر کرد یان سێ بنەمای سەرەکی فێر کرد سەرەتا یەکەم ئەوە بوو کە زانستی فێر کرد زانستی یا بە حەزرەتی ئادەم کە لە قورئانا فەرمێ وعلم الآدم الأسماء كلها کەواتە یەکەم یەکەم فێرکردن یەکەم فێرکردن دوو پێی فەرموو. ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمین واتە یاسای بۆ دانا ڕێسا و یاسای بۆ دانا خاڵی سێهەم عقوبەی بۆ دانا وتی ئەگەر لەو درەختە بخۆیت ئەوا عقوبە لە بەهەشت دەرەکریت کەواتە ئێمە نەوەی حەزرەتی ئادەمین ئەم سێ ڕەگیزە سەرەکیە زەرورە لە هەموو وەزارەتەکانا هەبێ بە تایبەتی وەزارەتی ژینگە واتە جارە با میلەتەکەمان فێرکەین کە من لەگەڵ مامۆستای بەڕێزم کە ئاستی ڕۆشنبیری هەرێمی کوردستان و تاکی هەرێمی کوردستان تا ڕادەیەک لە ساڵانی پێشوو زۆر زۆر باشترە ئیشی لەسەر کراوە دەستخۆشی لە وەزارەتی پەروەردە خوێندنی باڵا باخچەی مناڵان و ساوایان ئەمانە ئیشیان لەسەر کراوە هەموو تاکێک ئیشی ڕێکخراوەکان مامۆستایانی ئاینی هەموو ئیشی کردووە بەڵام ئەوەیە کە ئەم سێ ڕەکیزە سەرەکیە جێبەجێ بکرێت بۆ نمونە لە پەرلەمان کاتی خۆی بڕیارێک دەرچوو کە گەر کەسێک جگەرەیەک یان نەرگەلە لە شوێنێکی گشتیا بخوات یاساکە ئەوەیە کە عقوبە بدرێ بە 10هزار دینار و سرف کرێ بۆ نەخۆشی شێرپەنجە بڕیارەکە دەرچوو بەس کێ پەسەندی کرد یاخود کێ جێبەجێی کرد لێرەوە کێشەکە دەست پێکا کەواتە نەوەکانی حەزرەتی ئادەم ئەبێ فێر کرێن و ئەبێ یاسایان بۆ دابنرێ و ئەبێ عقوبەش بدرێن چونکە گەر سەوری ئەوروپا کە ئەوروپا بە چی پێشکەوتووە ئەوروپا بە زەریبە و بە عقوبە و بە یاسا پێشکەوتووە من لەگەڵ ئافرەتێکی سویدی ماوەیەک لەمە پێش قسەم کرد وتم ئێوە چۆن گەشتنە ئەو ئاستە لە شوێنێک بووین نانمان ئەخوارد پێکەوە وتی ئێمە چەتە بووین پێ چەند هەزار نە چەند هەزار چەند سەد ساڵێک لەمە پێش ئێمە چەتەی دەریا بووین بەس هاتین سەیرمان کرد یاسامان دانا نەوەیەک هات دوای ئەوە یاسای دانا بیداد یاساکەیان جێبەجێ نەکرد دوای وردە وردە توانیمان یاساکە جێبەجێکەین بووینە ئەو سویدەی کە ئێستا هەین ئێمەش ئومێد دەکەین یانی هەرێمی کوردستان خەڵکی زیرەکی تیایە خەڵکی دڵسۆزی تیایە خەڵکی بەوەفای تیایە خەڵکی تیایە خاک و نیشتیمانی خۆی خۆشەوێ ئێمە نائومێد نین زۆر گەشبینین بەڵام ئەمە ئەبێ بکرێ بە یاسایەک بکرێت بە ڕێسایەک کەواتە ڕێنمایی و یاساکان هەموو شتی جوان جوانن وەکو شتی مامۆستا جوان باس هەیە کرد بەڵام تەنها بواری جێبەجێکردن و جێبەجێکردنەکەی بەڵێ ماوە عقوبەش ئەبێ هەبێ بێ زەریبە هەبێت بەتایبەتی ئەو مەعامیل و مەسانیعە گەورانەی کە ئێستا لە هەرێمی کوردستانا هەن کە فعلەن با بڵێن پەرلەمان بۆ خۆی یاسایەکی دەرکردووە ئەو مەسانیعە گەورانە زەریبایان لێ بسەندێ و سەرکرێتەوە بۆ ژینگەی ناوچەکە بەس ئایا ئەمە جێبەجێ کرێ یان ناکرێ ئەمە لێرەوە بێ دەست پێ بکەین وەکو قسەی پێشوم کە هەم لە بیدایەت و لە مناڵانەوە دەست پێ بکەین وەکو لایەنێکی پەروەردەیی و هەم لە ئاستی سەرەوەش وەکو یاسا و ڕێسایەک جێبەجێ بکرێ و عقوبەی ئەو کەسە بدرێ کاتێک کە لە ناو سەیارەکەوە دەبەیەک فڕێیە کاتێک کە جگەرەیەک ئەخوا کاتێک کە نێرگەلەیەک ئەخوا دەستخۆشی مەسەن بۆن من لە وەزارەتی تەندروستیەکەین کە ڕێسا و یاسایەکی دەرکردووە کە ئەو شوێنانەی کە نێرگەلە و کافتریاکانن ئێسا بڵێن کردنەوەی نێرگەلەی وەسانوە مۆڵەتیان نەدرێتێ بەڵام ئەمە بەوەش کۆتایی نایە وەرە عقوبەی قورستری بخەرە سەر وەرە سنوورەکان کۆنترۆڵ کە لە بواری مەوادی موخەدیرات و کۆمەڵە شتی تر کەوانەش هەر ژینگە پیسەکەن و ژینگەی دەروون ئینسان پیسەکەن هەم ژینگەی دەست خۆش کۆمەڵگاکەش زۆر سپاس پیسەکەن. بۆ ڕێزت کاک مەعروف بێم وەلای بەڕێزت ئەبێ ئەو پرسیارە بکەم ڕۆڵی ڕاگەیاندن لە هۆشیاری ژینگەیە تا چەند گرنگە ئەگەر کەم تا زۆر باسمان کردبێت چی بەلای تۆ زەرورە کە ئەنجامی بدەن؟ وەڵایی بەداخەوە ئەوەی کە هەستمان پێکردبێت لە هەرێمی کوردستانا ئەوەی کە نەبووبێتە خەمی ڕاگەیاندنەکان بواری ژینگەیە. ئەوە نات کە لە بۆنە ژینگەیەکانا کۆمەڵێ بەرنامات ئەکەن یانی ئەوەنی کە زیاتر چی بکرێ گرنگی بە ڕای تۆ یانی؟ وەڵایی من ئەوەی کە جەنابی وەزیر ئاماژەی پێکرد پێویستە لەسەر شانی ئەوان هەماهەنگییەک لەگەڵ یاخود وەزارەتی ڕۆشنبیریا بکەن یاخود لایەنی کەم چەند کۆبوونەوەیەک لەگەڵ بەڕێوەبەری کەناڵەکان و دەزگاکانی میدیایا بکەن کە لایەنی کەم ئەوەنەی کە ڕیکلامی یەکی بازرگانی ئەکەن ماوەیەکی کەمتر یاخود چەند سانیەیەک یاخود چەند خولەکێک لە ماوەی 24 کاتژمێرا بدرێ بە خزمەتی بواری ژینگە ئەمە ئەوەی کە ئێمە هەستمان پێکردووە لەو ڕووەوە ژینگە فەرامۆش کراوە لە هەرێمی کوردستانە من ویستم یەک شتێک کاک یاقوب لەسەر هەم ئەو باسی جەنابی مامۆستا باسی کرد یاخود ئەو ئیجراتانەی کە حکومەتیش یانی چۆن خەڵک لە زۆر شت نائومێد بووە لە هەرێمی کوردستانە وەختە وای لێ بیانی جەنابی مامۆستا باسی کرد لە هەرێمی کوردستانەوەی کە ئەو داتایانی کە من ئاگادار بم نزیکەی 5000 مزگەوت لە هەرێمی کوردستانە وتاری هەینیان هەیە ئەوەی کە دیارە بە ڕەسمی سێ هەزاری لە ڕێی ئەوقافەیە و لە هەندێک شوێنی تریش هەیە کە مەسەلەی گوندێکە یاخود شوێنێکی ترە یعنی ئەگەر بێت و هەر مزگەوتێک لە 200 300 بۆ 500 کەس کە مزگەوتی وایە چەند هەزار کەسی تایە. مامۆستایانی ئاینی ئەگەر ئەوەنە باسی ژینگەیان کردبێ یانی ئەبێ ئێمە دەست لەو خەڵکانە بشۆین کە پابەندن بە بنەما ئەخلاقیەکانی دینەوە. یانی من یەک پرسیارەکەم ئایا ئەو خەڵکانی کە ئەچن بۆ گەشت و گوزار هەر ئەو خەڵکانە نین کە لە مزگەوتەکان ئامادە بن؟ من لەو ماوەنی پێشوە پۆستێکم کرد بڕواتان هەبێ لە یەکێک لە ناحیەکان ئۆتۆمبێلێکم بینی زبڵ و پاشەڕۆی ماڵەوەی هێنابوو لە بەردەم مزگەوتەکە فڕێیدا سەیارەکەی ڕاگرت خۆی چووە وتاری هەینیەوە من ئەوەم نووسی ئایا ئەگەر باتە ئەم شوێنە مقەڕی حیزبێک بوایە یاخود کەنیسەیەک یاخود شوێنێکی تر بوایە ئایا خەڵک ئەیوێرا بچێ لێ فڕێی بدا و لە هەمان کاتیشا خەڵک بۆچی یاسا ژینگەیەکان یاخود ئەو سزانی کە ئەکرێ لە هەرێمی کوردستانە دڵی پێ خۆش نییە بۆی پێوەی پابەند نابێ جەنابی وەزیر ئاگادارە لە یاسای ژینگەی هەرێمی کوردستانە باسی سندوقی ژینگەیی کراوە یاخود هاوڵاتیەک ئەچێت لە هاتوچۆ پارەیەکی لێ ئەسەنرێ بە ناوی ژینگەوە یاخود هاوڵاتیەک بە ئۆتۆمبێل لە نەمامێکەدا لە درەختێکەدا ئەیشکێنێتەوە حکومەت من دارم بینیوە 300 هەزاری بۆ نووسراوە پێما وتووە وتومە کاکە گیان ئەو دارە مەیکە بە پارە وەرە لە بری ئەوەی کە دارێکی شکانۆتەوە دە داری لە سنوورەکەتا پێ بچێنەوە نەک بیکەی بە وەسڵێک و پارەکەی کەس نەزانێ بۆ کوێ ڕوا کەواتە یانی من بەش بە حاڵی خۆم وەکو ڕێکخراوەکان وەختە لەوە نائومێد بین خەڵک نە لە سزا خوایەکان بترسێ نە لە سزا دنیایەکانیش بۆیە لایەنی کەم مامۆسایانی مامۆسایانی ئاینی من ناڵێم ڕۆڵیان نەبینی من پێشتریش ینی بۆم ئەوەی کە جەنابت باس کرد لە مەسلەی ڕاوکردن ئێمە نووسراوێکمان ئاراستەی وەزارەتی ئەوقاف و یەکێتی زانایان کرد وتمان لە هەندێک شوێن بەڕاستی سروشت ئەنفال کراوە یانی بۆ نمونە ئەو سنووری لای سنووری ئێمە گەرمیان باز لەوا کرێت تەنها تەنها لە شەڕی داعشا نزیکەی 400 ئاسک ڕاو کراوە گوتمان مامۆستایانی ئاینی وەرن بە شێوەیەکی کاتی ڕاوکردن لە سنووری گەرمیانە حەرام بکەن یعنی ناکرێ بۆ ناکرێ ینی مەسئولێک ئەچێ باز لەوا کرێ بە چەکی قورس ڕاوی کردووە مەبەستم ئەوەیە مامۆستایانی ئاینی ئەتوانن ڕۆڵێکی باشتر ببینن کە جەنابی مامۆستا باسی کرد ئێمە چەندین مامۆستای ترمان بینیوە بەڵام بەڕاستی لە ئاستی پێویستان نییە و ئەو سزا ژینگەیانی کە لە هەرێمی کوردستانیشا پەیڕەو ئەکرێ من هەستەکەم چاوی لێ ئەپۆشرێ یانی بەپێی جەنابی وەزیر ئاگادارە بەپێی ئەو ڕێنمایانەی کە هەر کارگەیەک لە هەرێمی کوردستانە دروست ئەکرێ ئەبێ لە سەتا 25 ی ڕووبەری کارگەکە سەوز بێ من تەحەدا ئەکەم کە جەنابی وەزیر خۆی لێرە ئامادەیە لە فەرمانگەی ژینگەکانی لەسەر ئاستی پارێزگاکان شارەوانی ئەو شوێنانی کە مۆڵەتیان بە کارگەکان و کەرتی تایبەت داوە هیچ کارگەیەک لە هەرێمی کوردستان لە سەتا 25 ی ڕووبەرەکەی سەوز بێ باشە زەحمەت نەبێ کە تۆ هاتویتە مۆڵەتێکت لە من وەرگرتووە لایەنی کەم ئەو شوێنە ئەتوانێ بچێ داوای لێ بکە بڵێ لایەنی کەم من مۆڵەتەکە لێ وەرەگرمەوە یاخود ئەو هەموو کارگانە یاخود ئەو پاڵاوگانەی کە بە شێوەی نایاسایی ئەچیتە شیوێکەوە سەیرەکەی پاڵاوگەیەک دانراوە ئەچیتە بەرزایەک سەیرەکەی شوێنێک دانراوە بۆیە مەبەستم ئەوەیە ئێمە ئەوروپا بۆ پێشکەوتووە خەڵک لەوێ یان وەکو دین پێشکەوتووە یا وەکو ئینسانی بەداخەوە ئێمە وەختە هەردوو شتەکە لەدەست بدەین. دەستەکان خۆش بێ کاک ڕێبوار بەو نسبەتەی کە ئێوە تەجروبەتان هەیە لە بواری دارستانەکان پاراستنی و هۆشیاری هاوڵاتیان و پێشنیاریش بە حکوومەت لەسەرەوەی کە چۆن دارستانەکان لە سووتان و لە بڕینەوە و بڵین زیان پێگەیاندنی هەیە چی دەرەنجامێک لایەوە هاتۆتە ئاراوە حکوومەت چی بکە و هاوڵاتی لە کوێی ئەوەدا بێت چەند هۆشیار بێ بەرامبەر بە مامەڵەکردن لەگەڵ دارستانەکان. سەبارەت بە دارستانەکان ئێمە وەکو ڕێکخراوەکەمان ساڵی پار هەستاین بە چالاکییەک ئەویش ناومان نا پرسەیەک بۆ دارستانەکان کە کۆمەڵێک داری وشک ئەومان هێنا سەر جادە و هەر لەو شوێنەدا ئێمە داوامان لە حکومەت کرد لە هەموو شار و شارۆچکەیەک تیمێکی تایبەت دروست بکا بە کوژانەوەی دارستانەکان و پاراستنی دارستانەکان گرنگە ئەو تیمە کۆمەڵێ پێداویستی سەرەتاییان هەبێ و حکومەت ئەتوانێت سوود لەو فڕۆکە چاودێریانەی کە ئەتوانین بڵێین زۆر گرانیش ناکەوێ فڕۆکەی دە کیلۆمەتری هەیە سوودی لێوەربگرێ بۆ کامێرا و بۆ چاودێریکردنی دارستانەکان ئەوە لەلایەک لەلایەک باسی ئێمە وشیاری تاکی ژینگەمان کرد وشیاری تاکمان کرد ئەوەی کە من ئەیبینم لەگەڵ ئەو خوشکە بەڕێزە کە باسی ئەوەی کرد ئاستی هۆشیاری بەرز بۆتەوە ڕەنگە ئاستی هۆشیاریمان کەمێک بەرز بێت بەڵام ئەوەی کە من ئەیبینم دەستی هەر هاوڵاتێکی تاکی کوردی گەشتبێتە هەچ شوێنێ سەرکانیەک دارستانێک جێگایەک دەستی ئەو کەسە بێەوە دیارە یعنی دیمەنێک دیارە کە ئەیبینی نامۆیە ئەچیتە ناو بازار ئەبینی یعنی نەمامێک ئەبێ سیاجێکی ئاسنینی بۆ بکرێ. ئەمانە ئەو دیمەنانەن کە پێمان ئەڵێن ئێشتا تاک وەشیاری تاک لە ڕووی ژینگەیەوە لە ئاستێکی زۆر لاوازایە. من ئەتوانم بە ڕێکخراوەکان ئەی بڵێم. تۆ تۆ هاوڵاتی زۆر جار لەوە چێ هەموومان ئەوەمان بەرچاو کەوتبێ لەوە چێ بیەوێ ئینتیقامی دەسەڵاتێک لە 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 سروشت بکاتەوە زۆر ڕاستی جار. ئێمە ئەبێ بابەتێک جیا بکەینەوە، مەسەلەی ژینگە ئەو بابەتەیە کە بە تەنها حکومەت ناکرێ و بە تەنها ڕێکخراوەکان و کەسان بابەتی ژینگە بابەتێکی گشتییە پەیوەندی بە تاک بە تاکی هاوڵاتیانی کوردستانەوە هەیە هەم لە ڕووی دینی هەم ئەخلاقی و هەم ئای ئەو بابەتە ویستم ئەوە بڵێم کە ڕێکخراوەکان مینبەرەکان ڕاگەیاندنەکان کەسانی ئەکادیمی دەستە و وەزارەتەکان و لایەنی مەعنی بە هەموومان نەمانتوانیوە تاکی وشیاری ژینگەیی دروست بکەین. ئێمە دە ساڵە ئەبینم چالاکی ژینگەیی زیادی کردووە، چالاکیەکان زۆربەی خۆی لەوەیا ئەبینێتەوانێ تەنزیفە یانی پاکردنەوەیە فڕێدانی شتە، ئێمە ئەبێ تاکی کوردی وا لێ بکەین کە بە سەیارەیەکی شەش بستۆنی بۆ دە دەقە ڕێی سەر ئیشەکەی نەیبات، ئێمە ئەبێ وا لە تاکی کوردی بکەین سەد سەیارەی یەک نەفەری دوای جەنازەیەک نە ئەمانە بابەتی یانی ناوەڕۆکی ژینگە و گرنگی ژینگەن ئێمە بەداخەوانێ و ڕێکخراوەکان و لایەنی پەروەردەیی ئێمە قەتیسمان کردووە لە تەنها بابەتی تەنزیفی ئەبێ بێینە دەرەوە یعنی ئەمە لە ڕاگەیاندراوێکا لە لە فترەیەکی زەمەنی ئەم بابەتە تێپەڕێنین بینە ناو ناوەڕۆکی ژینگەوە بابەتە گرنگەکەی دەستەکان خۆش بن پێم وابێ کاتی بەرنامەکە تەواو بوو نازانم ئەگەر مامۆستا خولەکێکی بدەینێ کاک دکتۆر هەرچەند ئەگەر زۆر بە کورتی بێ زۆر بە کورتی دەربارەی وتەی بەڕێز مامۆستا بەڵێ ئەمڕۆ لە سا چلی هۆکاری مردنەکان ئەگەڕێتەوە بۆ پیسبوونی ژینگە ئەمە زانکۆی کۆرنێل پڕۆفیسۆرێ تەئکید دەکات دەربارەی چارەسەری کارگەکان هەمووی بە پرۆسەیەک ئەکرێ گەر بەڕێز مامۆستا بێتە سەر پرۆسەی EIA پێ ئەوترێت هەڵسەنگانی کارتێکردن لەسەر ژینگە ئەمە ماددەی پێ هەیە ئەگەر بچێتە بواری جێبەجێکردن و بۆ ئێستاکەش بۆ ئێستاکەش وەکو هەنگاوی خێرا بە خێرا ئەگەر بەڕێز داوا لە سەرۆکی حکومەت بکەیت بڵێیت ئەگەر نێت پاکیت هەیە بەرامبەر ژینگە تکا ئەکەین ئەو داهاتەی لە مرور وەرەگیرێ بگەڕێتەوە بۆ ژینگە هەتا بۆ پاراستنی ژینگە سەرف بکرێت، پۆلیسی ژینگە ئەگەر بێتە کایەوە حەتا بێ بە چاودێر لە ناوچە سەیرانگاکانمان بەرەو وێرانستانی نەبەن، ئەگەر بکرێت سەنتەرێکی database زۆر گرنگە چی ئەو داتایانەی کە پەیوەستە بە ژینگە بتوانێت ئەم سەنتەرەی بەڕێزتان کۆی بکاتەوە یانی چونکە ئێوە یانی سەرکارن بۆ هەموو دام و دەزگاکان و دوا داواکاریش وێستگەیەکی چاودێری هەوا وێستگەیەکی چاودێری هەوا لە شارەکان بکرێت بۆی کواڵتی هەوای شارەکان بزانرێت دەست خۆش بێت ئەمە کارێکی دکتۆر زۆر گرنگە زۆر دەست خۆش سوپاس. بێت زۆر سوپاس مامۆستا جەنابیشت ئەگەر بتوانی زۆر بە کورتی. من دووبارە سوپاس بۆ هەموو بەڕێزان و بۆ بەڕێزتان بەڕاستی ئێمە لە هەرێمی کوردستان زۆر پێویستیمان بەوەی ئیشەکان تەوزیع کەین حکومەت ئیشی خۆی بکا، ڕێکخراو ئیشی خۆی، تاک ئیشی خۆی، مامۆستای زانکۆ، دکتۆرەکان، مامۆستایانی ئاینی، چونکە بەڕاستی هەستەکەین تێکەڵیەک لە ئیشەکانە هەیە، ڕێکخراوەکانیش کاک دکتۆر فەرمووی بەڕاستی زۆر ئیش لەسەرەوە بکرێ ڕێکخراوەکان وەکو جاران دکتۆر کە ئەو نەخۆش دەبرد بۆ لای دکتۆری تر دکتۆر هەموو شتێ بوو بەڵام ئێستا دکتۆرەکان جیان لە هەموو پسپۆڕەکانە، بۆیە پێویستەکە ڕێکخراوەکانیش بە هەمان شێوە جیا بن. ئێمە پێویست بەوەکە بەس ژینگە خۆ پەیوەندی بە هەموو تاکێک و بەڵێ هەموو پێویست سێکتەر و بەوەکە ئەوە ئێمە هەیە. ئێمە دەوڵەمەند بێ هەژار بێ مەسئول بێ هاوڵاتیک بێ هەر کەسێ بێ وەکو یەک پێویستی بە هەوای پاکە پێویستی بە خاکی پاکە ئێمە خەڵکیشمان کە ئەمرێ ئەیشۆرین بە کفنێکی پیرۆزەوە ئەنجا بە خاکی ئەسپێرین لەبەر ئێمە دواجاریش هەر بۆ خاکە گەڕێنەوە پێویستەکە بەڕاستی هەم ئاوەکەی هەم خاکەکەی چونکە هەموو جارێ باسێکین چۆن مامۆسایانی ئاینی نانیان بە پیرۆز ناساندۆ بە خەڵک خەڵک زۆر حساب بۆ نانە کافرینەدا وایش حساب بۆ ئاویش بکرێ بەڵام لەگەڵ یەک تێبینیم لە ئاخیرا ئێمە سەردانی شوێنەکانمان کردو کە پیس بووە بەڕاستی زۆر شوێن هەیە بتڵی عارەق و ویسکی ئەمانەی تیا یعنی فڕێدراوە شەرت نییە نوێژخوێنەکان هەموو لە مزگەوتەکانا بن بۆ ئێمە لە پەیامی ژینگەیە داوامان لە هەموو پەرستگاکانی هەرێمی کوردستان کردووە لە هەموو وەزارەتەکان کردووە بۆ ئەو خەڵکانە بەڕاستی بە گشتگیری بێنە سەر خەت بۆ خزمەتی ژینگە ئەمساڵ ئومێد دەکەین هەموو چین و توێژەکانی هەرێمی کوردستان زیاتر ئاشنان بە ژینگە و ئەو خزمەتەی کە بە ژینگەیەکەن دڵنیابن بە خۆیان یەکن. چالاکیەکانتان جیاوازن ئەمساڵ لەو ڕۆژە؟ ئەمساڵ بەڕاستی ئیسە بۆ وەکو نمونە بۆ ساڵان نین؟ نا ئەمساڵ شتی نەوعیمان ئامادە کردووە بۆ نمونە کۆمپانیاکانی کۆڕەک، ئاسیا، زێن بە چەند ملیۆن ڕیسالە بەشداریەکەن بۆ. هۆشارکردنەوەی هاوڵاتیان ئێمە لێرەوە سوپاسیان ئەکەین و قوتابخانەکان بەڕاستی هەموو قوتابخانەیە تەنکی قوتابخانەکە پاککاتەوە بۆی مناڵان دەبەی ئاو نەبن دووبارە بەڕاستی ئەوانە زیان بە ژینگەیە گەێنێ داوامان کردو لە وەزارتی ئەوقاف هەموو حەوز و تەنکی مزگەوتەکان پاکرێتەوە لە هەمان ڕۆژە تەعاونێکی زۆر هەیە لە بەینی وەزارەتی شارەوانی بە تایبەتی بەڕێوەبەرایەتی گشتی ئاوەکان لە شار و شارۆچکەکانە بۆ ئەو تەنسیقە گشتیە دەست خۆش بێ ئومێد دەکەین بە هەموو لایەکمانەوە زۆر بتوانین باش بیبی وەکو بیبینی چاومان ژینگە دەست پارێزن خۆش بێ زۆر سپاس سپاس بۆ ئێوەش سپاس بۆ هەموو لایەک. دەستەکان خۆش بێ مامۆستا جەنابیش لە بە کۆتاییە کورتی من ئێمە وەکو نیو لیژنەی خولەک. تەندروستی و ژینگە لە ئەنجومەنی پارێزگا باوەڕی تەواومان هەبووە کە لامەرکەزیەت بدرێ بە پارێزگاکان، بە ئەنجومەنی پارێزگاکان، بۆ؟ لەبەرئەوەی دەسەڵاتی ناوەند ناتوانێت تەواوی گیروگرفتەکان بە تایبەتی گیروگرفتی ژینگە چارەسەر بکات، بەڵام دەسەڵاتی لامەرکەزی پارێزگاکان و ئەنجومەنەکان ئەتوانن ئەو ڕۆڵە ببینن زۆر بە باشی و لە هەمان کاتا ئێمە ئەتوانین ئەگەر ئەو دەسەڵاتە لە پارێزگا و ئەنجومەنی پارێزگا بێت دەسەڵاتی تەواو بدەین بە لیژنە هاوبەشەکان و بە فەرمانگەی ژینگە کە تەواوی ئەو یاسایانەی کە تایبەتن بە ژینگە و چاودێری بۆ هەموو شوێنە چالاکی پیشەسازییەکان بە ئەنجام بگەیەنن و چاودێری تەواویان بکەن و سەبارەت بە بۆردی ئاو و ئەو پارەی کە ئەگەڕێتەوە بۆ ژینگە ئێمە بە نووسراوی فەرمی ئاراستەی ئەنجوومەنی وەزیران و لایەنە پەیوەندیدارەکان و وەزارە پەیوەندیدارەکانمان کردووە کە پێشتریش پێشنیازمان کردووە کە ئەم بابەتە بچەسپێنرێت لەبەر سوودی گشتی بۆ لەبەرئەوەی ئەو نەخۆشیانەی کە لە داهاتوو دروست ئەبن تێچووەکانیان زۆر زیاترە لەو پارەی کە لەو دەستکەوتانەی کە لە بابەتی چالاکی پیشەسازی وەبەرهەم دێ لەبەرئەوەی ئێستا بار بۆ بۆ زانیاری سەروو 80 ملیۆن دۆلار ساڵانە بەس بۆ نەخۆشی شێرپەنجە و نەخۆشی درێژخایەنەکان و چارەسەری دابینەکرێت کە ئەمە لە داهاتووە زیاد دەکات. زۆر سپاس بەڕێزت زۆر ئەکە بە کورتی بتوانی زۆر بە کورت. زۆر بە کورتی عەفو بۆ جەنابی مامۆستا من قەناعەتم وایە ئەو ژینگە پارێزەی لە وڵاتی ئێمە هەیە سوورم لەسەر ئەوەی کە ڕۆڵی زۆری مامۆستایانی ئاینی لەسەرە ئەگەر ڕۆڵی مامۆستایانی ئاینی نەبوایە ژینگەی ئەم وڵاتەی ئێمە ئێستا پیستر ئەبوو بە دڵنیام. وە بە دڵنیاییشەوە من قەناعەتم وایە لەگەڵ مامۆستا وام کە ژینگەی مینبەرەکانیش ئەرکی وەزارەتی ئەوقافە ئەو مامۆستا ئاینیەی کە بە پێویست بە کاری پێویستی خۆی هەڵناسێ و ناتوانێ بە دەست لەسەر برینەکانی ئەم وڵاتەی ئێمە دانێ بە ژینگە پارێزیشەوە پێویستە ئەم مامۆستایە وتاری پێ نەدرێ. زۆر دەستان سوپاس خۆش. بۆ بەڕێزتان نازانم کاتمان تەواو بوو وەڵای ئەگەر بتوانن بە نیو یەک خولەک کەمتر. تێبینیم هەیە لەسەر ئەوەی کە وەکو کەسانی ئەکادیمی چۆن بتوانین هەماهەنگ بین لەگەڵ لایەنی بەرپرسا ئێمە وەکو پسپۆری ناو زانکۆ پسپۆڕێکی زۆرمان باس لەوە بکەیت پسپۆڕێکی زۆر هەیە وەکو توێژینەوەی زانستی چ لە research ا بێ یا لە ئەتڕۆحە و تێزی دکتۆرایە بێت لە ناو زانکۆ هەیە کە هەر خوێنکارێک تەخەڕوج پێکرێ شانزە نوسخەی لەم ئەتڕۆحەیە پێ ڕائەکێشرێ دابەشکرێ بەسەر وەزارەتەکانە. کە هەریەکێک لەم توێژینەوانە پڕۆژەیەکن بە scale ێکی بچووک کە لە هیلاکی و داتایەکی زۆر پێکهاتووە کە لایەنی بەرپرس ئەتوانێ بەکاریان بێنێ بە scale ێکی گەورەتر لە ئەرزی واقع تەتبیقی بکا هیوایارم هەر لە ناو مەکتەبێکا دانەرێ و چاوێک بەو زۆر توێژینەوانە باشە بخشێنرێ. دەست خۆش بێ. هەر بە یەک دێڕ ئەویش ئەوەیە کە بەڕاستی پیسبوونی ژینگە نەخۆشیەکی زۆر زۆر شاراوەیە کاتێک کە دەرهاویشتەکانی دەرەکەی ئەوجا هاوڵاتیان پێ ئەزانن بۆیە زەرورە ژینگە هەموومان بیپارێزین. دەستان خۆش بێ مامۆستا جەنابیشتان ئەگەر هەروەکو مامۆستا بە دێڕە کۆتایی باوەی کە من لە کۆتاییا دەستخۆشیتان لێ ئەکەم و لە ڕۆژی ژینگەی کوردستانا سڵاو و ڕێز و خۆشەویستی بۆ سەرجەم چالاکوانان و ڕێکخراوان و ئەندامانی ڕێکخراوانی ژینگەپارێز ئەنێرم دەستان خۆش بێ زۆر سپاس. وەڵا من ئەمەوێت لە کۆتایەوە بڵێم چۆن لە ڕابردووە خەممان لە دەسەڵاتی کوردی نەخوارد یاخود ئەو قەیرانانەی کە ئێستا کەڵەکە بووە لەسەر شانی هەموو تاکێکی کورد ئەگەر لە ئێستاوە تاک بە تاکمان خەم لە ژینگەی هەرێمی کوردستان نەخۆین هەرێمی کوردستان لە ڕووی ژینگەوە قەیرانێکی بۆ دروست دەبێت لە قەیرانە سیاسەکە زۆر زۆر گەورەترە بێ ئەو کاتە بێتە کارەساتێکی سروشتی بە حکومەت و لایەنە پەیوەندیدارەکانیش نەتوانن چارەسەری بکەن. دەست خۆش بێ. دەستان خۆش بێ سپاس من مامۆستا گەر. سپاستان ئەکەم تەنها هەر ئەو عینوانەیە کە ئەمساڵ ڕۆژی ژینگەی کوردستان لە ژێر عینوانی ژینگەیەکی خاوێن مافی هەمووانە بەڕێوەچێ لە سەرتاسەری هەرێمی کوردستان دەستان سپاستان خۆش بێ ئەکەم. زۆر سپاس بۆ بەڕێزتان ماندوو بوون لە بەشداری بەرنامەکە هیوادارین گفتوگۆیەکی بەسوود و حەتمەن بەسوودیشە بێ ئینشاڵڵا کردبێتمان بەڵام لە ئەنجام ئێمە گەیشتنە و قەناعەتەی بە ڕای بەڕێزتان کە ژینگە بابەتێکی فراوانە پەیوەندی بە هەموو تاکەکانەوەیە، بە هەموو سێکتەرەکانەوەیە، بە هەموو لایەک پێویستە بپارێزرێت، چونکە دواجار ژینگە ژیانە. بەڕێزان بیسەرانی بەڕێز، بینەرانی بەڕێز بەم شێوەیە هاتینە کۆتایی بەرنامەی ئەم جارەی پرس کە تایبەت بوو بە ژینگەی هەرێمی کوردستان بەرەو کوێ. تا دەرفەت و بەرنامەیەکی تر بە خوای گەورەتان ئەسپێرین، خواتان لەگەڵ.